خوێندکارانی بەشە ناوخۆییەکانی زانکۆی هەڵەبجە و پەیمانگای تەکنیکی لە دژی وەرگرتنی بڕی 100,000 دینار لێیان گرتبوونەوە و ڕایدەگەیەنن ناکرێت حکومەت لە بری هاوکاری پارەیان لێ وەربگرێت. لە گرتبوونەوەکەدا خوێندکارانی بەشە ناوخۆییەکانی زانکۆی هەڵەبجە و پەیمانگای تەکنیکی داوایان کرد وەزارەتی خوێندنی باڵا دەستبەرداری وەرگرتنی ئەو 100,000 دینارە ببێت کە خوێندکاران وەریدەگرێت، چونکە وەرگرتنی ئەو بڕە پارەیە هێندەی دیکە بارگرانیان لەسەر دروست دەکات. ڕاشیان گەیان موچەی باوکو و کەسانی دیکەی خێزانەکانیان بۆ تەشارەکە موچە و وەرگرتنی بڕی 100,000 دینار لەم کاتەدا فشارێکی زۆر لەسەر خوێندکار دروست دەکات. ئەگەر بێت و ئەو بڕیارە هەڵنەوەشێنرێتەوە، ئەوە هەڵوێست و ناڕەزایەتیەکانیان بەردەوام دەبێت. ئێمە وەکو خوێندکارانی زانکۆی هەڵەبجە ناڕەزایی خۆمان دەرەبڕین لە بەرامبەر ئەم زوڵمەی کە وەزارەتی خوێندنی باڵا دەرحەق بە خوێندکارانی دەکات بە داواکردنی 100,000 باج لە خوێندکارانی بەشە ناوخۆییەکان. بۆیە ئێمە لێرەوە ڕای دەگێنین لە بری ئەوەی کە حکوومەت هاوکاری خوێندکاران بوایە بە پێدانی دەرماڵەکانیان بەم 100,000 دینار باجە ئەرکی سەرشانمانی هێندەی تر قورس کردووە. 100,000 کە لە ئێمە وەرگێ هیچ کەس نازانێت لە پاش چی لە پای ئەو هەموو شتێک کە بۆمان کراوە لە داخلی نەخێر، تەنها لەبەر ئەوەی پارە لە تەلەبەی داما وەرگرن بۆ ئەوەی ئیستکی خۆیانی پێتێرکن کە بەو هەموو نەوت ئەو هەموو شتێکای خۆن هێشتا تێر نەبوون. ئایا لە بەرامبەر چی ئەو 100,000مان لێ وەرگرن؟ ئایا پێداویستەکانی داخلیمان هەمووی کەم کورتیمان هەیە؟ ئاوی گەرممان هەیە، ئاوی سەدان نییە، فێنەکەرەوەمان نییە. هەستیان بە گرنگی جاتەکە بۆ ماوەی چل خولەکێکە بێ؟ بەڵام بەداخەوە هیچ لایەنێکی بەرپرسی ئەم شارە ناتوە بەدەمانەوە لە بەرامبەر کۆمەڵە پۆلیس و ئاشایسیان ناردووە.